تەبان من ئەمڕۆ مەوعیدی دکتۆرمان هەبووی، کچەکەم سەعات دوونی بچی بۆ لای دکتۆر. ئێتر وا ئێتر لە خەیاڵا بووم بە تەکسی بڕۆ بووم بە سیاری خۆم کومە شەو چاوم نابینە بێمەوانێ. یعنی وت ئەو شەو قوتی و بینینی و بینینی ڕێگام نییە. علاکول ئێتر وەڵی بەیانی ماڵەوە هاتووتی بۆچی بەس ئەو کچەیە لەگەڵمان ڕەفیقی کە پێم ناخۆشەویش ناساغە، چون کچەکەش و خێزانەکەشم لەگەڵا بوو. وتم بەس قەیچێک وەڵام حەز دەکەم، من خۆم حەز بکەم بە ساری خۆم بڕۆم. ئیتر بە سەلامەتی ڕۆشین، مشکیلەیەکمان نەبووە. من بۆ یەکەم جارە بۆ بە ساری خۆم لە ڕێگای بڕۆم، پێچێکی تیا پێچەکەت نازانی. زۆر کە ڕۆشتم پێش کاتێکم زانی سیارەکەم دەستی وەریگرت وەرگەڕا بە خۆم کۆتێ ناو شیوێکەوانێ. ئیتر ماڵی ئەو خەڵکە ئاوا بێ، وەڵی هەموو هاتم بەلامانەوە دەریان هێناینەوە. من خۆم بە پێ خۆم هاتمەوە دەرو، هیچ شتێکم نەبوو، هیچ حاڵەتێکم تیا نەبوو، تۆزێ ئازارم لە پشتە هەبووی. چیکە تر ماڵم ڕەوانە کرد بۆ هەولێر، بۆ بچن بۆ هەولێر بزانن چارەسەرێکی خۆتان بکەن، هیچی نییەوە. بە قەمەرەوان ڕۆشتن. ئیتر خۆم مامەوانێ سارەکان بەهیم بۆ بە هێنانە بۆ هێنەمە دەرەوانێ و ئەوانە سارەکە هێنایە بۆ سلێمانی و ئیتر خۆشم وەڵی کە سێرێک وەزم زۆر خراپە. ماڵی خەڵکە بەجیان نێشتم، تەلەفۆنیان بۆ ئیسعاف کرد. ئیتر ئیسعاف هات، سوارێک بوو خەستەخانی کۆیە. ماڵیان ئەوە بێت زۆر بە تەقم و هاتن کۆمەڵی ئەشعە بۆ گرتم، یعنی هاوکارێکی باشیان کردم. یعنی بەڕاستی من قەرزاری و خەڵکم، هیچم نەکردووە کە ئەو خەڵکەوە بە دەنگ منەوە بێن. زۆر مەمنونیانم. تەندروستی چۆنە؟ وەڵی زۆر باشە. وەنێ نیازی کاک نیازیشم لایە، یاخوا بەخێر بێ، لەگەڵ نیازیشم لەگەڵ کاکە دارایە و کاکە ئاریایە هەموویان لەگەڵان. پێشتر کۆرۆناشی گرتووە، الحەمدلله تێت بەڕانوە. بەخوا من تووشی کۆرۆنا بووم، ناڵێم مانگی تقریبا مانگیدا توش بووم. بەس بە کەس نیازا وتم نیازیان بە کەس نەڵێن تووشی ئەو نەخۆشیەم تا چاگەمەوە. وەڵا شکر تێپەڕێم مانگی تقریبا مانگی پێشوو لە 12 مانگە فەحسی ئەخیرم کردەوانێ، negative دەرچوو، شکر سەلامەتم بوو لە کۆرۆنا.